سباسەکەم لە سەرچێک لە هونەرمەندە کۆچکردوانەی کە خاوەنی ستایل و دەنگێکی تایبەتی خۆی بوو. هونەرمەندی کۆچکردو دیارە کە لە ڕابردووە خاوەنی ئەزموونێکی زۆر و خاوەنی چەندین بەرهەمی ناوازەیە. هونەرمەندی کۆچکردو ئیسماعیلی سابووری ئەو لە دەستپێشی کاری هونەریەوە لە ڕادیۆکانی ڕۆژهەڵاتی کوردستان دەستی پێکردووە بۆ خۆشی هەر خەڵکی کرماشانەوە چەندین بەرهەمی ساس کردووە و بە ئەنجامی گاندووە بڵاوی کردوەوە ناو ناوبانگیشی تایبەتی خۆی هەبووە لە هونەری مۆزیک و گۆرانی کوردیە ئەو لە ساڵی 2019 کۆچی دوایی کردووە بەر لە کۆچی چەند کارێکی هونەری کردووە لە گەڵ هونەرمەندی ژەنیار نزار زێوێیی کە لە ئێستای بەرهەمێکی لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک بڵاو کردووە و چەند کارێکی بۆ کردووە لە ڕووی میوزیک و دەنگەکەشی کە بڵاوی کردوێتەوە و لە ڕێگای کورسات مەگەزینەوە بڵاویکاتەوە. ئێمە قسە لە سەرەوەکەی کە ئەم هونەرمەندانە چجاویکە کۆچی دوایان کردو بەڵام بەرهەمەکانیان زینون و ماونەتەوە بەتایبەتەوە بەرهەمانشیان کە هەیانە بڵاو نەکراوەتەوە کە پێویستە لە لاینی پەیوەندیدارەوە کاری لەسەر بکرێت و بڵاو بکرێتەوە وەک سەرچاوی هونەری گەورە لە مۆزیک و گۆرانی کوردیا کاری لەسەر بکرێت. ئەو خاوەنی دوو ئەلبوم بووە لە ژیانی هونەری خۆیدا چجاویی کە چەند بەرهەمێکی بە زیاتر لە 105 بەرهەمی بە شێوەی سینگل تراک بڵاو کردوێتەوە. لە ئێستای ئەم بەرهەمە نوێی لەلایەن نزار زێوێی و کاری لەسەر کراوە و ئاماژی بۆ کردووە کە چەند بەرهەمێکی تریشن چاوەڕوانیەوە بووە کە دەستگیرۆی بکرێت تا بتوانێت هەموو بەرهەمەکان کاری لەسەر بکرێت و بڵاو بکرێتەوە. هونەرمەندی میوزیسیان نزار زێوێیی لە پێگەی خۆی لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک بەرهەمێکی هونەرمەندی کۆچکردو ئیسماعیل سابووری بڵاو کردوێتەوە کە ماوەیەک بەر لە کۆچی دوایی لەگەڵ ئەو میوزیسیانە تۆماری کردووە. نزار زێوێیی لە پەیوەندیەکیدا لەگەڵ کورسات مەگەزین ئاماژی بۆ کرد کە کۆمەڵێک بەرهەمی بۆ ئەو هونەرمەندە گەورەی تۆمار کردو لە دوای کۆچی دواییشی چاوەڕوان بۆ تا لایەنێکی پەیوەندیدار ئەو میلۆدیانەی هونەرمەند ئیسماعیل سابووری کۆ بکاتەوە. بەڵام وەک خۆی وتی کەس ئەو ئەرکەی نەگرتووە تا ئەستۆ هەر بۆ هۆیە شەو لای خۆیەوە بڕیاری داوکە کاریان لەسەر بکات و ماوەی جارێک یەکێک لەو بەرهەمانە بۆ ئاسوودەکردنی ڕۆحی هونەرمەند بڵاو بکاتەوە. ڕاستە پێ بێ لێ ئەی لە